کوردستان و پارێزگای کەرکووکیش ڕووبەڕووی لێشاوێکی ئاوارە و لێقەومەوانی ئەو ناوچانەبوونەوە و ژمارەیەکی زۆر لەو ئاوارانە لە شارەکاندا بڵاوبوونەوە. قەزای داخوقیش بەو پێی لەسایی هێزەکانی پێشمەرگەی کوردستاندا لەوپەڕی ئارامیدا بێبەش نەبوو لەو ئاوارانە و لە ئێستاشدا بەپێی ئامارە ڕەسمیەکان زیاتر لە 149 خێزان ڕوویان لە قەزاکە کردووە و ئیدارەی قەزای داخوقیش لەڕێی ڕێکخراوە نێودەوڵەتیەکانەوە بەردەوامە لە هاوکاری و یارمەتیدانی ئەو ئاوارانە. دوای خرابونی باردۆخی چەند پارێزگایەکی عێراق و ئاوارەبوونی ژمارەیەك زۆر لە هاوڵاتیانی ئاو پارێزگایانە بۆ شاری کەرکووک و قەزای داخوق لە ئێستادا و بۆ پاراستنی ئەمن و ئاسایشی شارەکە عەمید کاوە غەریب بەڕێوەبەری پۆلیسی داخوق ڕایگەیاند باوردی چاودێری ئەو ئاوارانە ئەکەین و لەگەڵ دەستگا ئەمنیەکانی تریش چەندین جار هەڵمەت و گەڕان بۆ ئەو مەبەستە کردووە. بەپێی ئەو ژمارانی کەوە ئەو داتانی کە لە بەردەستمان هەیە تاکو ئێستاکە 135 خێزانی عەرەب لە تێکرای ناوچەکانی بەغدا و ئەنبار و تکریت و دیالا ڕوویان لە ناوچەی قەزای داخوق کردووە. ئێمە هەموو کاتێک ڕۆژانە یان حەفتانە لجنە ئەمنیەکانمان ئەو ماڵانە بەسەر دەکەنەوە ئەو کەسانی کەوە وەرشمان گردوون بە پێی فۆرمی خۆراک وەرمان گردوونە. هەر خێزانێک کەسێکی لە فۆرمی خێزان نخستان بێ لجنە ئیستیقبال جێگای ڕێگاپێدانی پێ نەکردووە کە لە سنووری قەزای داخوق جێنشین. سەرۆکی ئەنجومەنی قەزای داخوقیش ڕایگەیاند لە ئێستادا و زیاتر لە 800 خێزان لە سەر جەم شارەکانی عێراق ڕوویان لە قەزای داخوق کردووە و داواش لە ئەلانی پەیوەندیدارەکان دەکات کەمپینێك بۆ ئەو ئاوارانە دروست بکرێت و هاوکات داواکاریشە لە ڕێکخراوەکان هاوکاری مرۆیی بگەینێتە دەستیان. قەزای داخوق یەکێکە لەو قەزانە کە زیاتر لە 850 خێزانی لەخۆ گردووە. ئەم 850 خێزانە بێگومان دابەش بوونەتە سەر ناوەندی مرکزی داخوق و ولادیەکانە. داواکارین لە ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی، داواکارین لە سەرمایەدارەکانی قەزای داخوق و شوێنەکانی دیکە دەستی هاوکاری بۆ ئەم خێزانانە درێژ بکەن و هاوکاریان بکەن. بەڕێوەبەری سەنتەری لاوانی داخوقیش ئاماژە بەوە دەکات کە لە ڕێگای فەرمانگاکەیانەوە هەمانگی تەواویان لەگەڵ چەندین ڕێکخراوی حکومی و ناحکومی کردووە بۆ گایاندنی کۆمەک و هاوکاری بۆ ئاوارەکان لە ئێستاشدا و لە ڕێگەی لجنەی باڵای خاچی سووری نێودەوڵەتی هاوکاری زیاتر لە 836 خێزان کراوە. لجنەی دولی سەلیب الأحمر بەخۆشحاڵیەوە هاتووەتە دەنگی ئەو ئاوارانەی کە لە ماوەی کۆتاییە کە ڕوویان کردە لە قەزاکەمان کە ژمارەیەکی زۆرن بەداخەوە کە ئەگاتە 849 بەداتە کەلامانە 849 خێزانن ڕەنگە زیاتریش بێت ئەوانەی کە تۆمار کراون. ئێمە بەخۆشحاڵیەوە لێژنەی دووەلی هاتە دەنگمانەوە و ئەمڕۆ دەستمان کرد دەستەکەین بە دابەشکردنی 250 خێزان و سبەی 250 تاکو کۆتایی پێ ئەهێنین و سوپاسیانەکەین ئەلێرەوە دەست و ماندووبوونیان ئەگوشین و هیوادارین ڕێکخراوەکانی تریش بە هەمان هەستەوە بێنە هانای ئەم ئاوارانەوە. محەمەد ئەڵماس، کەناڵی ئاسمانی کەرکووک، قەزای داخوق. ئەندامێکی وەفدی دانوستانکاری کۆل لە بەغدا ڕایدەگەیەنێت ئەمڕۆ ئەندامانی